دومی برهمت کە پێشکەی پێشتێکی ئەوابێت هەیە لە ڕێز دوهامین بەرهەم مەقامی قەتار و خاوکەرمداناوە لەگەڵ بەستەیەەکە بەڵێ کە ئێستا لەگەڵ هونەرمەندان پێشکەشی بەڵێ شعر و شتێکە کلاسی مەولەویە بەڵێ شتەکە مەولەویە بەستەکە و مەقامەکەش هەر مەولەویە شعرەکان هەمووی بەڵێ فەرماڵێ هەرمەند شێخ ئەحمەد بەرزەنجی لەگەڵ دوهەمین بەرهەمی یارشە خۆشەویستان زانێ فاکسەکەتان بە بەردەوام بێت ئێمێلیش ئەتوانن بنێرن شتێکی کە لەوانە کەمتر ڕامگەیان هەر ئێستا ئەو بەرنامەی شانەشین بە شێوەیەکی زیندوو لە ئینترنێت شاتوانن ببینن ئەوانەکە خزم و کەسیان هەیە لە ئەمریکا و لە چۆزان کانادا و لە وڵاتەکانی دوور کە ئینترنێتیان لە بەرزاتوانن هەر ئێستا بەرنامەی شانەشین بە شێوەیەکی زیندوو ببین فەرموو نەرمەند شێخ ئەحمەد بەرزەنجی ليشم يريا ليك ما إقبال جارك فرسد خواچی بکەم من یار وە خاڵی هر ڕۆژێکە دنیا عەزیزم پەیەکێ سازەنا خواچی بکەم دەواازەیە مەینەت جاچی بکەم هر پای من وازنه
تو خواکەی تو مەکەناڵە و بە مەرگی براکە ئاری تو خواکەی تو مەکەناڵە و بە مەرگی براکە جێی ناڵەن یەنای ڕۆ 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 تو مەکەناڵەکەی ڕۆ ڕۆ یەجارەی دڵی پڕ لەی پەژارە منیشەی چون مەجنونەی بمرم دەروونم غارە نایۆی زەحمەتای عەزیز خەو خۆشەکەمەی بگێڵە لێشدا دووبارە شیمەنای باوکمەی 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 گوڵەکەم نەخشاون مەشلو من باوابوون گوڵەکەم نەخشاون مەشلو من باوابوون سەلا گەڵاوکەم چونکە نەدلاوابوون چونکە نەدلاوابوون فیدای وەفات
سنگی سنگو خاک لسر دوشم با سنگی سنگو خاک لسر دوشم با مرم سمیلت فراموشم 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 با سپاسیوە دەکەم